لدوای ناڕەزایەکانی شۆفێرانی ئۆتۆمبیلی تایبەت بۆ بەرزکردنەوەی نرخی بنزین بۆ 900 دینار لە ئێستادا نیگەرانی شۆفێرانی پاس و تەکسیەکانیشی بەدوای خۆیدا هێناوە. بەڵام گرفتەکەی ئەمان بەرزکردنەوەی نرخی بنزین نییە، بەڵکو کەمی ئەو برا بنزینەیە کە لە هەفتەیەکدا پێیان دەدرێت. بۆ مەبەستە ژمارەیەک شۆفێر کری گواستنەوەی هاوڵاتیانیان بەرزکردەوە و ئەو شۆفێرانە ئاماژە بەوە دەکەن 80 لیتر بنزین لە هەفتەیەکدا کەم و بەشی ئەوان ناکات. وەڵای گاز و بنزینەکە بەش ناکات. بەری نایێنێ هەفتەی 80 لیتر، 80 لیترەکەش بای ڕۆژ و نیوە دوو ڕۆژی دەکات. ئەوێ بە 900 تێکەی کە بە 900 تێمان کرد دەری ناهێنێ. پێشتر 100 لیتر بوو، زیادیان دەدایە، نیان دەدایە، ئیتر باشتر بوو. بەئێستا بڵێن بانزینەکەیان ئەوە کردیە، کەمتر کردیتەوە، ئێمەش نرخەکەمان زیاد کردی. سەرەتا لە شاری سلێمانی ژمارەیەک شۆفێری هێڵی پاسەکانی ناوشار ویستیان کری گواستنەوە بکەن بە 750 دینار، بەڵام ڕێگەیان پێنەدرا و بەڵێنیان پێدرا کێشەکەیان بۆ چارەسەر بکرێت. بەرزکردنەوەی کری گواستنەوەی گشتی نیگەرانی هاوڵاتیانی بەدوای خۆی داهێناو دەڵێن ئەوان باجی هەموو قەیرانەکان دەدەن. لەم هەرێمی ئێمە هەر قەیرانێک ڕوودەدات دەبێت هاوڵاتیەکان باجی بدەن. بۆ نمونە، ئەگەر من باوکم خاوەنی 5 خوێن کار بێت یان 5 قوتابی بێت، دەبێت مەعاشێش کەشی بە پاڵە و قەرز کاتن بۆ ئەوەی کرێ پاس و کرێ تەکسیەکەی دەرکاتن. باشە تۆ لە وڵاتێک دەژی ژێرەکەی نەوتە، باشە ساتمەدەکەی لە نەوت ساتمەدەکەی خلیس کە بەی لە نەوتە خلیس کە بەی، بۆ دەبێ هاوڵاتی لەو زەلالەتە بژێت. گرانکردنی نرخی هاتوچۆ لە ناو شاری هەولێردا تەنها نرخی پاسەکانی نەگرتووەتەوە. وەگە وڵاتیان دەڵێن لە ئێستادا نرخی تەکسیش بە شێوەیەکی بەرچاو بەرز بۆتەوە. بەرپرسانی گواستنەوەی هەولێریش دەڵێن بەرزکردنەوەی نرخ نایاساییە و لیژنەیەکیان بۆ چارەسەرکردنی پێگێناوە. پارێزگای هەولێر لیژنەیەکی دابەزراندووە بۆ ڕێکخستنی ئەم کارە. بەردەوامین و لە ڕێگەی وەزارەتی گواستنەوە و گەیاندنەوەشەوە نووسراو کراوە بۆ وەزارەتی سامانەسروشتیەکان بە زیادکردنی ئەو بەشە بەنزینە هیچ نا لە کاتی ئێستادا بۆیان بکرێت بە 100 لیتر، تاواکو ئێمە ئیزرائیل لەگەر سەرپێچی ئەو شوفێرانە بکەین کە نرخەکانیان لە 500 کردوتە 750. هەرێمی کوردستان ماوەی زیاتر لە 9 مانگا ڕووبەڕووی چەند قەیرانێک بۆتەوە. بەتایبەتی قەیرانی دارایی و قەیرانی سوتەمەنی کە کاریگەری کردوتە سەر گوزەرانی هاوڵاتیان و ڕۆژانە گرتبوونەوەی ناڕەزایی لە چەند شوێنێک ئەنجام دەدرێت. بەڵام هێشتا ئاسوی چارەسەرکردنی قەیرانەکان ڕوون نییە. هێرش قادر NRT هەولێر.